ئەی هەر هەستە کرێ، هەستە، هەستە ژنێ. ئەوە کاتێ یتەوە؟ پێم نارێ ئەگو ئەو شەو چتان بوو زڕ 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 تەلەفۆنتان دەکرد، هەستە کرێ. لێی مەیە. بابا. هێشتا تۆ. هەستە بڕۆ لای. هێشتا تۆ خۆت لە ئێمە تووڕاکەی، ئەوە چ حاڵێکە، لە کوێ بوویت؟ لە قەبرستانێ بووم. لە کێ بووم؟ بڕۆ دە لەلام بێ توش بیرم. بڕۆ. پێم بڵێ لە کوێ بووی ئینجا ئەڕۆم. پێت دەرێم با زۆتان لێبی. لە قومارخانەی بووم هەموو شتە شم دۆڕاند. خانی، سەیارە، عارد، کەلوپەلی ناوماڵ هیچم نەمایە. وەرە لای لە پێشم، وەرە لای. باسی چی ئەکەی تۆ؟ لە کوێ بووی پێم بڵێ؟ تۆ گاڵتە ئەکەی، تۆ قومار ناکەی، تۆ پیاوێکی وا نەبووی کەریم. وەکی پێتم گوت لە قومارخانەی بووم. ئێ هیچمان نەما هیچ، ڕووت بووینەوە. وا تۆ بۆ وا ئەکەی؟ چۆن شتی وات کردووە کەریم؟ تۆ پیاوێکی وا نەبووی، تۆ نوێژکەر وەختی بووی. وای نەما هەمووی بەسەر چوو. هەموومان دۆڕاند. ئەی خوایە تووشی چ ڕۆژەکی ڕەش بووین. دۆڕاین، دۆڕاین. ئەم ماڵە بەجێ هێڵم و بە براکانت دەڵێم کاولی ئەکەم. بڕۆ بە کوێ دەڵێی برێ، بڕۆ. وەکی پێم گۆتی ئێساکە ساحێبی هیچ شتەکی نییە. دلێر جان. من دەمە پێت بڵێم بابی من. دلێر گیان برسیم نیە بچی خواردن بۆ دروست کەم؟ دەنی گەڕێ با قسەی بکا بابت چە؟ دەوام زانی برسیەتی. دلێر دلێر. بابت چە بابت چە؟ بابا بابا. فەرموو مامە. برا وەرە هەندێک ئیشم پێتە وەرە. خێر؟ بەخوای ئەوەی ڕاست. باوکە من ئیشم بە تۆیە. ژنێ ژنێ بڕۆ بزانە کێ لە دەرکەی لە باشە باش باشە. دە بڕۆ دەی. خۆ هیچ نەبووە مامە. ئێستا کوڕم هەموو شتەشی پێ دەکەین عەجەلەی مەکە هەموو شتەشی پێ دەکەین. لێیان گەڕێ ژنێ لێیان گەڕێ. وەرە ئیشی خۆتان بکە. ئەوەی کە لەسەر رێک کەت بووین ئەشیایەکان هەمووی لەبەین ئێستا. هەمووی بەر. بارکەن کاکە هەمووی بارکەن هیچ مێلنەوە. نا نا بەس ئەو تەلەڤیزیۆنە نامەشە. ڕێی پێ بدە ڕێی پێ بدە. لێت دەپاڕێمەوە لەبەر خاتری ئەو کوڕەم ئەو تەلەڤیزیۆنەی بۆ من زۆر کەیفی بە تەلەڤیزیۆنی دێ بەس ئەوەم لۆ بەجێ نا ئەو ماڵەی هەمووی بەدەرێ. یەک دوو کەش قاتەش بەجی نایەلی تێگەشتی؟ با ناناسی با ناناسی. نەتدۆڕاند قومارت نەکرد؟ قومار؟ یەڵا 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 وەرە بارکە یەڵا. مامە. دەی پەلەی بکە دەی پەلەی بکە دەی بەی دەی دەی زوو زوو زوو. چ بووە مامە؟ کوڕم تەواو هەمووم دۆڕاند. دەی دەی پەلە. نا کوڕم نا. قومار؟ یەڵا شەیما؟ کاک سەروەر یەڵا. لۆ لە یەکەم جارەوە ناڵێ بابم قوماری دەکا؟ بارکە بێ. هەستن هەستن دەی هەستە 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 هەمیان بەدەرێ کاکە هەمیان بەدەرێ دەی بیان بەدەرێ هەمیان بەدەرێ دەی هەستە بڕۆ بیان بەدەرێ دەی بیان بەدەرێ ئەشیاکان بارکەن. یەڵا کچم با ئێرە لۆ چۆکەین ئێرە لۆ چۆکەن. بیان بەدەرێ. ئێستا ئێستا هەمووی بار دەکەین. هەر دەیگە ئێستا بخۆیان دێ بخۆیان دێ خۆی داکەن ئێستا بخۆیان دێ. تەواو با بچین ئەوان هەمووی بار کە باشە. تەواو با بڕۆین کاکە. کوڕم لێت دیدایە قسە بۆ ناکەی وە قوربانت بم. بابە تەلەڤیزیۆنت بۆ ئەهێنێ دەی قسە بکە. دەی کوڕە شیرینەکەم کوا قسە خۆشەکانت تەلەڤیزۆن ئەیەنێت گۆرانی لێ ئەیەی دە قسە بکە دەی کە بابە خۆی تەلەڤیزۆنە بۆ بێنێ دەی کوڕی من. کوڕم قسە بکە وەعد بی تەلەڤیزۆنە شتێ خۆمان گەورەتر لۆ بکڕم بەس دوو قسە دوو وشەم لۆ بڵێ دە قسە بکە کوڕەکەم. جەرگی دادا قسە لەگەڵ منیش ناکەی؟ ماڵە وێران کردین باوکە. و ئارامیش داوای جیابوونەوەی لێ کرد. نا. دڵنیابە لێ ناگەڕێم بگاتەوە ڕادەی. نە ماڵمان ما، نە سەیارەمان ما، نە تەلەڤیزۆنمان ما، نە سەلاجەمان ما. چیت کرد چۆن ئەو ماڵەت کاول کرد؟ ڕاتان بڕی ئەوە هەڵەی تەمەن بوو کردم. هەمووی برادەر فێریان کردم کچەکەم وەڵڵاهی بابی تۆ زیانی پێ نەدەزانی هەر نەدەزانی قومار چیە. باوکە هیچ نەبێ بڕۆ تەلەفیزۆنە پەیاکە. لۆی دەکڕم ئەو وەعدم پێدا لۆی دەکڕم هەرچەندە یەک فلسم لەبەری دانیە بەس پارەی هەلۆ پەیا دەکەم. دەرگایە کچم هەستە. هەستە بزانە کێیە لە دەرکەی لێدا هەستە کوڕی خۆم. کوڕی خۆم. دەی ها بابە ها. لە دوو قسان بکە. تەلەفیزۆن؟ بڕوات هەبی تەلەفزیۆنێکی هوندە جوان و لۆ دەینم. لەی خۆمان جوانتر و نوێتر بی. باشە؟ بەس دوو قسانم لە بۆ بکە. کوڕم لۆ ها بێدەنگی. سلام علیک. علیکم سلام. بەخێر بێی کوڕەکەم بەخێر بێی. بەخێر نەهاتیمە مامە گیان. لۆ مەوزوعە چی هاتیمە. برێ بزانم چیە. بابم هەموو مەوزوعە چی زانیە. زانیتی ئەتو کە قومارچیەکی زۆر زۆر گەورەی. عارتان لە دەست دا، خانیتان لە دەست دا، تەنانەت ئەشیای ناو ماڵیشتان لە دەست دا. ئیدی لە بۆی هاتیمە دەمەوێ کچەکەت تەڵاق بدەم. تەڵاق؟ کوڕم ئەتو شەرمت بە خۆ نیە ئەو قسەیە دەکەی؟ ئەو غەڵەتەی کە کرایە ئەمن کردیتم تاوانی کچەکەم چیە چی کردیەوە؟ باوکم قبوڵ ناکا. بۆ نە ئاسانە من تەڵاق بەی. وەنیە؟ قسەی مەکە بابم گۆتی شەیما بێتە ئەو ماڵەی چی خراپە پێت دەکەم ئەمنیش لە قسەی بابم دەرناچم. کوڕم ئەتوو گەورەی دەبایە لە بابت بگەیان بایە بڵێم بابەکە غەڵەتی کردیە خۆ کچەکە چ گوناحی نیە. کوڕم بەخۆت دەزانی عایلەی مە زۆر متەدەینین ئەو شتانەمان پێ قبوڵ ناکرێ ئەدی خەڵک چ دەڵێ. وەرە واز لە خەرجی بینن ئەوەی غەڵەتی کردیە ئەمنم کوڕی خۆم دە تێگا. کوڕم جارێکی کە بیری لێ بکەرەوە کچەکەی ئێمە هیچ غەڵەتێکی نەکردوە بۆچی ئەبێ باجی هەڵەی باوکی بات. ناتوانم کۆتا بڕیارمە ناتوانم قسە لە قسەی بابم بکەم ئەوە کۆتا بڕیاری خۆم بوو چاوەڕێشی دەکەم لە مەحکەمەی ئەمن ڕۆیشتم. نا کوڕم نا کوڕم وەرە وەرە کوڕی من مەڕۆ ناکرێ هیچ وا نابیت و وەرە وەرە تو کێ وەرە چی وەرە کاکە تو ڕاوەستێ. هیچ شێر وا لێ کرد. ڕۆیشت کچم ڕۆیشت. لە دوای چی ئەگریت؟ ماڵی خۆمانت وێران کرد هی کچەکەشت وێران کرد. بڕۆ تەلەفیزۆنێک بێنە بۆ ئەو کوڕە بڕۆ دەی. شەرمی دەبی تەلەفزیۆن لەوە چی ئەوەندە جوانت لۆ بینم کوڕەکەم بەبێ تەلەفزیۆن نەیە بۆ ئەو ماڵی. کاک شەعلە لۆ وا بە خەمی؟ ئەو هەموو پارەمان بردەوە مەشاکلمان خۆمان حەل کرد دەزانم بیر لە خێزانەکەت دەکەیتەوە. ئەو ڕۆیشت کۆتایی پێ هات بەجێ من دەکەی ژنەکی تر بینە. ناتوانم. بۆ؟ ڕازی کچم وێران دەبی وێران. زانی چەند دایکی خۆش دەویست. چارە؟ چارە ئەوەیە پارە عازرە. هەموو شتەک عازرە لەو ڕۆژانە پێکەوە دەڕۆین سەفەری ئەمەریکا دەکەین و چارەی دەکەم کچەکەم دەبی چارە بکەم نابی ئەوها بمنێتەوە. بێ خەم بە ئەمن لەگەڵ دامە خزمەت دەکەم هەتا کچەکەت چاک دەبیتەوە هەر ئەوەش ئاگەدار دەکەمەوە کاک عەباس هەیە دەگەڵ مەجموعە برادەرێکی دەوڵەمەند هەر یەکیان چار پێنج ئیشی زەبەلاحیان هەیە زۆر باش. چەورن چەور. ئامادەم کردینە وەکو کاک کەریم ئیفلاسیان پێ دەکەین. لە پێی ناوی کاک ئەوە دەرکەیە کاک ئەوە بزانم تۆ کێ. ببورە. کاک شوعلە. بەڵێ. کاک کەریم هاتووە. کەریم سەکا لێرە؟ نازانم وەڵڵا. لۆ هاتتە ئێرە؟ نازانم وەڵڵا گۆتی ئیشم بە کاک شوعلەیە ها. نا با نێتە ژۆرێ. چ برێم بۆ هاتیە چ بکەم یانی. ئەخە چی دەوێ؟ گۆتی ئیشەکم بە تۆم کاک شوعلەی هەیە گۆتی ئێستا. زۆر مشەوشیش دیارە نازانم چی. بە هەر حاڵ با بێتە ژۆرێ بزانین چی دەوێ. باش باش. سەیرە حەز ناکەین کەس شوێنمان پێ بزانی. کوێ ئێرەی دیتەوە؟ فەرموو کاک کەریم فەرموو. لەوێیە؟ چاوەڕێ دەکا. بابا چ دەکەی؟ فەرموو فەرموو فەرموو. کاک شەبنەم باشی سحەتت کوا؟ دانیش لەوێ. کاک شەبنەم لۆ خاتری خوای ئەمن هاتم هەندێک پارەم لۆ بگەڕێنەوە ئیفلاست پێ کردیمە ئیفلاس. قومارت کرد و دۆڕاندم چ بکەم؟ شعلە نەزانم قومارم کرد بەس ئەو بە دوان ئیفلاستان پێ کردم هەموو پارەکانتان بردم هیچتان هێشت دەچم لە هەر دەرکەکی دەدە دەرم دەکەن دەرێ بڕۆ لە کێ هاتی بڕۆوێ تکات لێ دەکەم ئێستا ژێت دەپاڕێمەوە پارەکەم دێ پارەی تەلەفزیۆنەکەم دێ. شتەکم نیە بەناوی پارەی بدەمێ تێگەشتی قومارت نەکردابایە. کورە وەی ڕۆی ڕۆی ئێستا لێت دەپاڕێمەوە هە بڕێک پارەم دێ تەلەفزیۆنەکی پێ بکڕم. نیتم. کورە کوو نیتت؟ پێت دەرێ بێدەنگ بە کچەکەم نەخۆشە کچ بەخۆی نەخۆشی نەفسی هەیە تێناگەی. کورە ئەمن بێدەنگ نابم نا هەموو وێران بوومە. ئەمە شێت بوو بە شێت کچەک پارەم نییە. کچەکەش باگابی کچەکەم هات کچەکەم کچەکەم گوناحە گوناحە کچەکە لە دوو بەڕەحمترە دەڵێم پیاوە گوناحە. دایش لەبەر بێزار بوو ڕۆی گوناحە. ئەوە هەموو خواردنی حەرامت دەرخوارد دانێ لۆیە وەی لێهاتە داکشی ڕۆیە. هەمووی لەبەر پارە قومار بوو. کاکە تەلەفزیۆنەکەی لۆ بکڕە با تووشی کێشە نەبین. ئەرێ وەڵا تەلەفزیۆنەکەم دەرێ. سەروەر بیبە دەرێ تەلەفزیۆنەکەی بدە بیبە دەرێ وەرە بیبە دەرێ. وەرە تەلەفزیۆنەکەم بێ وەرە. گریە کچم مەگریە. الحمدلله کچەکەم دەنگی هاتەوە. دلێر کوڕی من کوڕە جوانە دلێر گیان هەستە تەلەفیزۆنمان بۆ هێنای دەی هەستە. هەستە بابە تەلەفیزۆنی بۆ هێنای. کچی خۆم ناکەوە لە بابی خۆت وەرگرە. وەرە بابە. دلێر دلێر. کوڕم دلێر. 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 هەستە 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 وەرە. دلێر. دلێر گیان. دلێر. دلێر کوڕەکەم. دلێر. چیەتی؟ باوکە چیەتی دە قسە بکە چیەتی؟ دلێر قسە بکە دلێر. دلێر دلێر مرد. چی؟ دلێر کوڕەکەم. کوڕم خۆزگا منداڵەکی نەما. ئەولادم ڕۆیی، سەر و سامانم ڕۆیی، کورە دلێر بەجێم هێلا. دلێر کوڕەکەم بەجێم هێلا. ئەمن هۆکار بووم کوڕەکەم بمری. ئەمن دڕندەم. کوڕم نەمزانی بۆ کوڕی دەگەم. نەمزانی بۆ ڕۆژێ دەگەم. دلێر گیان دەنگی دادا. دلێر.